وفدێکی لیژنەی نەوت و غاز لە ئەنجومەنی نوێنەرانی عێراق بە سەرۆکایەتی ئارێز عەبدوڵڵا سەرۆکی لیژنەکە سەردانی هەرێمی کوردستانی کردو لە کێشە و کەموکوڕی پاڵاوگەکانی نەوتیان کۆڵیەوە. وەفدەکە لەگەڵ وەزیری سامانە سروشتیەکان کۆبووە و سەردانی پاڵاوگەی کەوروکۆسکی کردو لە کۆنگرێکی ڕۆژنامەوانیشدا تشکی خستە سەر ناوەڕۆکی پەیوەندیەکانی بەغدا و هەرێم سەبارەت بە نەوت و وزە و هەناردەکردنی نەوتی هەرێم لە ڕێگەی بەغداوە. بەمەبەستی بەسەرکردنەوە زانینی و کێشە و گرفتەکانی پاڵاوگەکانی هەرێمی کوردستان، وەفدێکی پەرلەمانی عراق کە پێکهاتبن لە پەرلەمانتارانی لێژنەکانی نەوت و گاز سەردانی پاڵاوگەی کەوروکۆسکیان کردو لەگەڵ بەڕێوەبەر و ستافی پاڵاوگەکە کۆبنەوە و دواتر لە کۆنگرێیەکی ڕۆژنامەوانیدا ناوەڕۆکی سەردانەکەیان ڕاگەیاند. ئێمە خۆمان بڕگەیەکمان تێخست ئەگە هەرێم پابەن نەبوو عراقیش بۆی هەیە بابەن نەبێ، یاخود ئەگە عراق بۆ پابەن نەبوو هەرێمیش بۆی هەیە پابەن نەبێ، واتە مافمان بە هەردوو لادا بوو پابەن نەبن. لەو حاڵەتەدا تۆ ناتوانیت لایەنی سێم بینی ناوچێشەکە. ئێستا بەڕای ئێمە کە دەرکەوت بۆی بۆ خەلکی کوردستانیش ڕوون بیتەوە، بۆ خەلکی عراقیش ڕوون بیتەوە، چییە کە پابەن نابێ بە یاسا؟ من ئێستا جارێ نەبووتە یاسا، بەڵام هەوڵە دەین ئەو ڕێکەوتنی کە کرا بکرێتە یاسا و بەونەوە هەردوو لا ئیلزام بکرێن، هەردوو لا مەجبور بکرێن کە یاساکە جێبەجێ بکەن. دوای ئەوە ئارز عەبدوڵڵا ئەندامی پەرلەمانی عراق باسی پەیوەندی نێوان بەغدا و هەرێمی کوردستانی کردو وتیشی پەیوەندیەکان پێشوەچوونی پێوە دیارە و لەگەڵ وەزیری سامانە سروشتەکانی هەرێمی کوردستانیش کۆبنەوە و ڕاشی گەیاندووە. لە هەوڵی ئەوەدان پەیوەندی نێوان بەغدا و هەرێمی کوردستان ڕێک بخرێتەوە و هەرێم بەشێک نەوتەکەی لە بۆ ڕێنەوتەکانی حکومەتی عراقەوە ڕەوانەی دەرەوە بکات. ئەگەر هاتو حکوومەتی هەرێمی کوردستان یاساکەی جێبەجێ نەکرد، ئەوە دادگا هەیە بڕیارەدا و ئەو باڵەکە خاتە ئەستۆی حکوومەتی هەرێمی کوردستان و فێچەوان شو. ئەگە حکوومەتی فیدرالی جێبەجێی نەکرد، دادگا هەیە بڕیارەدا. بەڵام ئێستا هەردوو لا تومەت بۆ یەکتری بەشنەوە، هەرد باسەکەن هەردوو لا تومەتە خەنە ئەستۆی یەکتری، بەڵ ئەوەش خەلەلەکە لەو قانونە بوو کە ئەڵێ هەردوو لا بۆیان هەیە، ڕەنگە هەردوو لا بۆیان هەیە لە ڕووی سیاسیەوە بۆ هەرێمی کوردستان باش بوو کە جۆرێک دەسەڵاتی دابوو بە هەرێمی کوردستان، واتە هاوسنجەیەکی دروست کرد بوو لە بڕیاردان، بەڵام لە ڕووی ئابوریەوە دەرکەوت، یعنی زەرەرە. پاڵاوگەی کەوروکۆسک لە دوو پاڵاوگە پێکهاتووە و دەتوانێت بڕێکی زۆر لە نەوتی خاو بپاڵێوێت و وەک سوتەمەنی ڕۆژانە هاوڵاتیان بەکاری بهێنن. هەرچەندە پاڵاوگەی کەوروکۆسک ڕۆژانە 100,000 بەرمیل نەوت دەپاڵێوێت، ئایا بۆ وەرزی زستانی ئەمساڵ دەتوانێت بڕی سوتەمەنی بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان دابین بکات؟ قارەمان قادر، کەناڵی ئاسمانی کەرکووک، پاڵاوگەی کەوروکۆسک.